بەداخەوە کە لە پێشینەی هەفتی بەرەنگاربوونەوەی توندوتیژیدا بووین بە شاهیدی دوو تاوانی ئێجگار گەورە، دوو غەدری سوود دیسانەوە لە یادگەماندا هەڵوەسترا. ئەوەتەی هەم چەقۆ ملوانکەی گەردەنمان کەوە ماری کوێری جەهل هاوڕێی دێرینی برینمان. من مێینەم سەرگوردەی گەرمی دیرۆکم گڕ و سێدارە و تفەنگە خوناو لە حەرفم ئەبارێ کەچی هێشتا گوێ قۆڵاخی ئەم چیرۆکە پەسیر و مەست و دەبەنگە. تا چۆڕێ ئومێدی تێگەڕێ لاسکی ژیان، پێی دەبەخشم دوا دڵۆبی خوێنی گیان. تەوری جەور و ڕق چەندەی تر بۆم ڕاپەڕێ، من گوڵ دەگرم باڵا ئەکەم ڕەگی نوێ دێن مەگەڕێ. ژنێکم لە جنسی باران زادەی دوو جەستەی ڕوود، لە وەرزی پاییز بێپرسی خۆم زادە بوو. ئاوات و هیوام وەک گەڵای پاییز لە بن دارەکان وشک بوون. ژنێکم لە جنسی کەڵام پڕ لە وشەی نەنووسراوە.